لاوانی یانەی سیروانی شارەزوور لە ئەنجامی بردنەوەکانی لە خولی لاوانی کوردستان سەرکەوت بۆ نایابی کوردستان و هەموو یاریەکانی لە خولەکەدا بردۆتەوە جگە لە یاری لەگەڵ یانەی وەرزشی بەختیاری کە یەکسان بوو. بەو سەرکەوتنانەش لاوانی یانەی سیروانی شارەزوور سەرکەوت بۆ ئاستی یانە نایابەکان. لە مەراسیمێکیشدا لەلایەن وەرزش دۆستان و چین و توێژەکانی ناحیەی سیروانەوە پێشوازی لە یاریزانەکان کرا و ڕێز لێنانیان پێ بەخشرا. سوپاسێکی بێ پایانم هەیە بۆ تەواوی ئەو کەسانەی کە ئەمڕۆ ئەم پێشوازیە گەرمەیان لە ئێمە کرد. سوپاس بۆ خوا توانیمان لە دەرەوەی یاریگای خۆمان ئەوەی چەندێکە هەوڵی بۆ دەین وەرزشکارانی ئەم شارە لێی بێبەشن سەرکەوتنی لاوانەکەمانە بۆ ریزی نایاب و ئینشەڵا خەت یەکیشمان ساڵی داهاتوو سەرەخەین. سوپاس بۆ خوا توانیمان سێ خاڵی گرنگ بەدەست بێنین و لەناو خاک و لەناو خاکی و یاریگای ڕزگاریا توانیمان سێ خاڵی گرنگ بێنینەوە خۆمان سەرخەین بۆ ریزی لاوانی یانە نایابەکان و ساڵی داهاتوو لەگەڵ یانە گەورەکان ڕکابەری ئەکەین و سوپاسی سەرجەم یاریزانەکانم ئەکەم و زۆرمان و بوون ئەمساڵ ئەو ئەرکەی پێیان سپێرا بە زیادەوە جێبەجێیان کرد و سوپاسی ستافی ئیدارەی یانەیش ئەکەم خەمخۆرانە و لێبڕاوانە هەموو هەوڵێکیان دا هەموو شتێکیان پێداویستیەکیان بۆ ئێمە دامین کرد بۆ ئەوەی بگەین بەم ئامانجە و سوپاسی ئەوەیش ئەکەم و سوپاسی یەک بە یەکی ئەو هاندەرانەش ئەکەم کە بە کۆمێنتێک بە وشەیەک پشتگیریان لە ئێمە کرد و سوپاسیان ئەکەم مەمنونیانین.